زۆربەی لایەنە سیاسیەکان بە چاوی ئومێدەوە لە جموجوڵەکانی ئەم دوایە دەڕوانن وەک هەوڵێک بۆ دەربازبوونی هەرێمی کوردستان لەم تەنگژە سیاسی و ئابوورەی تێیکەوتووە، هەرچەندە هەوڵەکان تا ئێستا لە چوارچێوەی گۆڕینەوەی بیر و ڕادان، بەڵام لەگەڵەوەشدا بەشێک لە لایەنە سیاسیەکان دەستپێکردنەوەی گفتوگۆ و دانوستانەکان بە جۆرێک لە نەرمی نواندن دەزانن بۆ دەربازبوون لەم ڕەوشە دژوارەی کە بە بنبەستگەیشتنی کۆبوونەوە بێنجامەکان خوڵقاندوویەتی. هەر هەوڵت بدرێت لەم دۆخە چاق بەستۆیە پێم وایە شتێکی باشە، بە تایبەتی لێک نزیک بوونەوەی حیزبەکان و چ ڕێکەوتن بێت یاخود چ ئەوە بێ گفتوگۆ و دانیشتن بکرێت، چونکە سەرنجام دۆخی کوردستان بە گفتوگۆ و گەڕانەوە بۆ سەر مێزی گفتوگۆ چارەسەرەکرێ. لەبەرەوە ئەم جۆرە دانیشتانە پێم وایە ئەو بەسەڵەکانە توێنێتەوە لە نێوان هێز و لایەنە سیاسیەکان. جموجوڵە سیاسیەکانی چەند هەفتەی ڕابردوو ناومێدیەکانی لەلای هەندێک لە لایەنە سیاسیەکان تا ڕادێک ڕەواندووەتەوە بۆ هەڵدانەوەی لاپەڕەیەکی نوێژ، داوای گەڕانەوەی متمانە و نێتپاکی لە نێوان لایەنەکاندا دەکرێت. ئێمە پشتیوانی هەموو ئەو پرۆژانەکەین کە کار بۆ ئاساییکردنەوە و تێپەڕاندنی ئەو بارودۆخەکەن. لایەنی سیاسی و هێزی سیاسی تریش ممکنە پرۆژیان تەقدیم کردوێ بۆ کۆی ئەو پرۆژانە بتوانین پێکەوەیەک یان دانیشتێکی هاوبەشی هەموو هێزە سیاسیەکان بکەین بۆ بتوانین ئەو قۆناغە تێپەڕێنین و بارودۆخەکە ئاسایی بێتەوە. سەردانەکەی ئەم دوای فواد حسێن وەک نوێنەری بارزانی و پارتی دیموکراتی کوردستان بۆ لای لایەنە سیاسیەکان بە تایبەت گفتوگۆ و دانوستان لەگەڵ بزوتنەوەی گۆڕان لە ڕوانگەی بەشێک لە چاودێرانی سیاسیەوە بانگاوێکی ئەرێنی تەماشا دەکرێت بۆ توانەوەی ئەو بەستەڵەکەی کە ناکۆکی و لێکترازانی لایەنەکان دروستیان کردووە. مەریوانە بڵا، کورسات نیوز، سلێمانی.